دەستگای یاسایشی فیدرالی رووسیا بەڵگەی یەرشیفی نوێ لەبارەی دواساتەکانی ژیانی هیتلەرەوە بڵاو دەکاتەوە. جەخت دەکاتەوە کە هیتلەر خۆی کوشتووە. ڕۆژێک دێت لەسەر کێلی گۆڕەکەم بنووسن کە من بوومە قوربانی جەنەراڵەکان. ئەمە دوایین ڕستەی هیتلەر بوو. فڕۆکەوانەکەی دووپاتی دەکاتەوە دەڵێت بەر لەوەی تەوقەی ماڵاوای لەگەڵدا بکەم ئەم دێڕەی وتووە. وەک بڵاوکراوەتەوە لە کۆتایی نیسانی ساڵی 1945دا ئەدۆڵف هیتلەر سەرکردەی نازیەکان لەگەڵ ئیڤا براونی هاوژینیدا کۆتاییان بە ژیانی خۆیان هێناوە. بەڵگەنامەکان بریتین لە پوختەی لێکۆڵینەوەکان لەگەڵ گانسباور. فڕۆکەوانی تایبەتی هیتلەر کە لە هەمان کاتدا فەرماندەیەکی پۆلیسی ئەڵمانیا بووە. هەروەها بیرەوەریەکانی ناوبراو کە بە زمانی ئەڵمانی نووسیوێتی و بڵاوی کردوونەتەوە. دواتر دەستگای یاسایشی فیدرالی رووسیا بۆ زمانی رووسی وەریگەڕاون. بە پێی وتەی گانس ڕۆژی 30 نیسانی 1945 پیتزی یاریدەدەری پەیوەندی پێوە کردووە بڕوات بۆ لای هیتلەر و دەڵێت هیتلەر پێشوازی لێکردم و بردمی بۆ ژوورەکەی خۆی. تەوقەی لەگەڵدا کردم و پێی وتم دەیەوێت ماڵاوەیم لێ بکات و سوپاسم بکات لە پای ئەو هەموو ساڵانەی خزمەتم کردووە. فڕۆکەوانەکەی دەڵێت ئەو دەترسا لە سەربازەکانی رووسیا کە لە بارەگاکەی نزیک ببوونەوە لە ڕێگەی غازەوە بیخەوێن و بەدیلی بگرن. بۆیە پێی وتم سەربازەکانم بەرگە ناگرن و نایانەوێت بەردەوام بن. منیش ناتوانم چیتر بەرگەی ئەو دۆخە بگرم. گانس ئاشکرای دەکات هیتلەر فرمانی کردووە دوای خۆکوشتنیان تەرمی خۆی و ئیڤا بسووتێنن، چونکە ترسی هەبووە لەوەی تەرمەکانیان هەڵبواسرێن و تۆڵەیان لێ بکرێتە و چارەنووسی هاوشێوەی مۆسۆلۆنی سەرکردە فاشیستەکانی ئیتاڵیا بێت.